ترافیک لە مەڵقەیە باس لە سووتانی ئۆتۆمبێل و هۆشیاری شۆفێران دەکات. دوای زۆربوونی حاڵەتی سووتانی ئۆتۆمبێل، ترافیک بەدواداچوون بۆ هۆکارەکەی دەکات. ڕووداوەکانی هاتوچۆ تەنیا پێکدادان، وەرگەڕان و شێلانی پیادەڕەو نین، سەرپێچییەکانیش بە تەنها هۆکاری ئەو ڕووداوانە نین، بەڵکو نەبوونی هۆشیاری و کەمتەرخەمی بەشێک لە شۆفێرانیش ڕووداوی جۆراوجۆری مەترسیداری دروست کردوون. نمونەی ئەو ڕووداوانەش جگە لە پێکدادان سووتانی ئۆتۆمبێلەکانە کە لەو کاتەش مەترسی لەسەر گیانی شۆفێر و سەرنشینەکانیشی دروست دەکات. لەم بەدواداچوونەدا بۆ یەکەم جار چەند ڕووداوێکی پڕ لە مەترسی سووتانی ئۆتۆمبێل لە شوێنی مەترسیدار کە ڕوو دەدەن بەدواداچوون بۆ هۆکارەکان دەکەین و پیشانی دەدەین. بۆ نیشاندانی ئەو مەترسیەش ترافیک بە چیرۆکێکی نەبینراوی مەترسیدار دەست پێ دەکات. ئەو دیمەنەش تا ئێستا نەبینراوە کە خەریک بوو خێزانێک لەناو ئۆتۆمبێلێک ببن بە خەڵوز، جگە لە مەترسیداری شوێنی ڕووداوەکە و زۆری گازی ژەهراوی. ئەو ڕووداوە لە شاری هەولێر لە ناو تونێلی پیرمام ڕوودەدات. لەناکاو ئۆتۆمبێلێک کە شۆفێرەکەی ئافرەتە گڕ دەگرێت. چەندین منداڵ و خێزانێکی گەورەی تێدابوو کە ژیانیان ڕووبەڕووی مەترسی سووتان بوویەوە. سەرەتا هەوڵدەدەن خۆیان ڕزگار بکەن و ڕادەکەن، ئیدی زیاتر گڕ دەگرێت. هەموویان دەشڵەژێن و نازانن چی بکەن، دوای چەند خولەکێک پەنا بۆ ئاگرکوژێنەوە دەبەن. ئەوەی ژیان و ماڵی ئەو خێزانە ڕزگار دەکات بوونی خزمەتگوزاری ئاگرکوژێنەوەیە لەناو تونێلەکە کە دانراوە، بۆیە هەر زوو کۆنترۆڵی ئاگرەکە کرا. سەبارەت بەو ڕووداوانە ئەفسەری بەرگری شارستانی هەولێر باس لەو حاڵەتانە دەکات. زۆربەی ئەو تۆنێلانەی کە دروست دەکرێن بە پێی ستاندەردە جیهانی و پێوەرە جیهانییەکان دروست دەکرێن. ئەگەر سەیر بکەیت تۆنێلی پیرمامە، تونێلی زاخۆیە، ئامێری ئاگرکوژێنەوەی دەستی لە ناو ئەم تۆنێلانە داندرایە کە قەبارەکانیشیان گەورەیە و بە هەمان شێوە سندوقی ئاگرکوژێنەوەش هەیە ئەو بۆردەی کە 30 مەتر سۆندەکەی تێدایە درێژە ئەوە بۆ چیە بۆ ئەوەی لەو شوێنانە کە لە کاتی ڕووداوێکی پێکدادانی ئۆتۆمبیل گرگرتن ڕوودەدا یاخود ئۆتۆمبیلەکە لە ناو ئەم تۆنێلە ئاگر دەگری هاوڵاتی و برای شوفێر بتوانی بەکاری بێنێتن بۆ ئەوەی ئاگرەکەی پێ بکوژێنێتەوە. زۆر جار ئۆتۆمبیلەکان کە دەسووتێن دەبینین لە کەناڵەکانی ڕاگەیاندن ئۆتۆمبیلەکە بە تەواوی دەسووتێت. ئەگەر بە نمونە باسی بکەین زۆربەی زۆری ئۆتۆمبیلەکان ئامێری ئاگرکوژێنەوەیان لەناو ئۆتۆمبیلەکان نییە و هەروەها کەسی شوفێریش ڕۆشنبیری و شارەزایی تەواوی نییە ئاگەر ئاگرێک کەوتەوە لە ئۆتۆمبیلەکەی چۆن هەڵسوکەوت بکات؟ لەوانەیە ئەم پرسیارە هاوڵاتیان بلێن چۆن هەڵسوکەوت بکەین؟ سەرەتای هەموو ئاگرکەوتنەوەیەک تۆ دەبێ ئەو سەرنشینانای کە لەناو ئۆتۆمبیلەکەنەوە لە شوێنەکە دوور بکەونەوە پاشان ئامێری ئاگرکوژێنەوەی دەستی کە لەناو ئۆتۆمبیلەکەدا بەکاری بێنی ئەگەر ئەگەر ئامێری ئاگرکوژێنەوەی دەستی یەک کیلۆییە کە لەناو ئۆتۆمبیلەکان دەتوانی ئامێرێکی گەورەتر بکڕی و لەناو ئۆتۆمبیلەکەت دابنێی لەبەرئەوەی ئەگەر لە سیستەمی بەنزین و fuel pump ئاگرەکە بی خێراتر تەشەنە دەکە و گەورەترە باشترە ئامێرێکی ئاگرکوژێن دوو کیلۆیی چوار کیلۆیی لەناو ئۆتۆمبیلەکەی بی بۆ ئەوەی زیاتر بتوانی خێراتر ئاگرەکە بکوژێنتەوە و بە زوویی ئامێرەکە تەواو نەبێت. و ئەمساڵ بە ڕێژەیەکی زۆر و بەهۆی بەرزی پلەکانی گەرما هۆکاری سەرەکی کەوتنەوەی ئاگرەکان پلەی گەرمییە و کەمتەرخەمی لەلایەن خودی شوفێرانەوە و هەروەها کە بەیانیان بەر لەوەی تۆ ئۆتۆمبیلەکەت لێ بخورێ دەبی. چێکی ئاوی ڕادێتەری بکەی، تایەکانت، هەموو ئەوانەی کە پێویستە لە ئۆتۆمبیلەکەت تەمەشایەکی بکەی و سەیرێکی بکەی بزانین هیچ کەم و کوڕیەک هەیە لە ئۆتۆمبیلەکەت ئینجا ئۆتۆمبیل لێ بخوڕی ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی زیاتر برای شوفێر سەلامەت بی و لە مەترسی ئاگرکەوتنەوە دوور بی. لە هاوینی ئەمساڵ لە هەرێمی کوردستان بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما سووتانی ئۆتۆمبێل ڕووی لە زیادبوون کردووە. دەیان ئۆتۆمبێلی تاکسی و تایبەت و بارهەڵگر لە ڕێگاکانی دەرەوەی شار و سەنتەری شارەکان سووتان. ئەوەی ترافیک دەیەوێت لەم بەرنامەیە تیشکی بخاتە سەر هۆشیاری و لێزانیی شۆفێرەکانە. ئەو شۆفێرە چەندە هۆشیارە لە بەکارهێنان و هەڵگرتنی ئاگرکوژێنەوە. دەپرسین بۆچی لە کاتی سووتانی ئۆتۆمبێل هەر زوو ئۆتۆمبێلەکان دەبن بە خەڵوز و کۆنترۆڵ ناکرێت و ئاگرەکە لە پریشکێکەوە دەبێتە دۆزەخێک. بۆ ئەو مەبەستەش شارەزایەکی پشکنینی ئۆتۆمبێل دەبینین. ئەمە بە خۆمان دەزانین هەر ئۆتۆمبێلەک دەبێت ئامێری ئاگر کوژێنەوەی پێ بی. زۆر بەداخەوە ئەو شوفێرانەی کە دەبینی زۆربەی زۆریان یان expire ە یان دەچن بۆ کۆمپانیای PVI بۆ پشکنینی ساڵانەی ئۆتۆمبێل زۆریش بەداخەوە بە قەرز لە یەکدری وەردەگرن نازانم لە هیچ دنیایەک بووە تۆ ئامێری ئاگرکوژێنەوە بە قەرز وەرگری. بەپێی ئەو داتایانەی ئێمە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی پارێزگای هەولێر لامانە و کاتێک کە ئۆتۆمبیلێک لە شەقامەکان دەسووتێت و بنکەکان ڕەوانی بارەگا دەکەن، هۆکارەکان زۆرن، مەرج نییە تەنها بەنزین و fuel pump بێت کە بە شێوەیەکی گشتی کۆی سووتانی ئۆتۆمبیلەکان لەم تەوەرانە لایەن هاوڵاتیانەوە کۆکراوەتەوە، نەخێر بە پێچەوانەوە هۆکاری تر زۆرن، هۆکاری کارەبایی زۆرە بە تایبەت لە ئۆتۆمبیلە تەکسیەکان بە زیادکردنی گلۆپ و ئینارە و بلاجکتۆر ئەمانە هۆکاری سەرەکین کەوا دەکات هێزی کارەباییاتەکە زیاتر لە ئەو قوتەی کە پاتریەکە هەیەتی زیاتر وەربگرێت و شۆرتی کارەبا دروست بێت ئاگر بکەوێتەوە ئۆتۆمبیل پێی بسوتێت. بە هەمان شێوە کەمتەرخەمی بە شێوەیەکی سەرەکی لایەن برا شوفێرەکانەوە بۆ نمونە تایەکان تایەکان دەبێت لە هەموو کاتێکا چێک بکرێتەوە بۆی بزانرێت ئایا توانای ئەوەی ماوە تۆ لە نێوان شارەکاندا یان لۆ گەشتکردن دەچێت دەرەوەی شار و ئەوانە بە بەردەوامی دەبێت ئەم تایانەش شوفێر ئاگاداری بێت بە هەمان شێوە هۆکارەکانی تریش کە بە شێوەیەکی سەرەکی تر ئەگەر باسی بکەین کەسانی نەشارەزا کەسانی نەشارەزا کە ئێستا کاری چاکردنەوەی ئۆتۆمبیل دەکەن بە شێوەیەکی سەرەکی برا شوفێرەکان ئۆتۆمبیلەکانیان لە کاتی لە کارکەوتن دەبن بۆ ئەم شوێنانە. ئەو ڕووداوانەی سووتان بوونەتە مەترسی و دڵەڕاوکێی بەشێک لە شۆفێران و هاوڵاتیان، بۆیە ترافیک لە ئەڵقەی ئەمجارەی بەدواداچوون بۆ ئەو کێشەیە دەکات. هۆکاری تریش کە کەمتەرخەمی لایەن خودی ئەو کەسانەوەیە کە چاککردنەوەی ئۆتۆمبێلەکان دەکەن، بە نموونە بۆت باس بکەم لە ڕووداومان هەبووە لە ناوچە پیشەسازییەکان لە کاتی کردنەوەی مەکینە و گۆڕینی fuel pump ە ئەو ئەو کرێکارێک کە کاری کرێ ئەو fitter ێکە خەریکی بە جگەرەی لە دەست بووە ئەمانە هەمووی هۆکارن کەوا دەکات ئاگر ڕوو بدات. دەی کاکە خێرا سەر کۆرە حەریق بانکم کاکە حەریق. ئەو حەریق دە حەریق. بە گوێرەی ئاماری بەرگری شارستانی هەولێر، ئەمساڵ لە ماوەی شەش مانگ دوانزە ئۆتۆمبێل سووتاون کە لەلایەن تیمەکانی بەرگری شارستانییەوە تۆمار کراون، جگە لەو ڕووداوانەی کە تۆمار نەکراون. لە ساڵی 2020 یش تەنها لە شاری هەولێر 116 ئۆتۆمبێل سووتاون. ئەمەش چەندین هۆکاری هەیە لە دەستکاریکردنی ئۆتۆمبێل لەلایەن کەسی ناشارەزا و زیادکردنی ڕووناکی بەهێز کە بەرگەی ئەو هێزە ناگرێت و گڕ دەگرێت. هۆیەکانی گرکردنی ئۆتۆمبێل زۆرە ئەمە لە هۆیە سەرەکیەکان دەپێچینەوە یەکەم، زۆر بەداخەوە کە باسی دەکەم، دیاردەی گۆڕینی fuel pump لە کوچە و کۆڵانەکان لە شقامەکان بوویتە دیاردەک. هەر کەسێک ئەگەر هاتوو پسپۆری نەبی یان ئیختساسی fuel pump نەبیتن لە گۆڕینەوەی ئەوە کارەسات ڕوودەدا. زۆربەی شوفێرەکان ئەگەر بیانبین لە ڕێگایەکان بە خۆیان دەستکاری fuel pump دەکەن بە کەیفی خۆیان هەر fuel pump ەک بێ یان هەر شتێک بێ بە خۆیان بۆی دەبەستن ئەوە زۆر زۆر خراپە. تێبینی خەڵک یان داواکاری من داواکاری من وەیە ئەو شوفێرە ئەگەر هاتو پسپۆری یان ئیختیساسی نەبیتن لە چاکردنەوەی ئۆتۆمبێل بە هیچ جۆرێک نابی دەستکاری بکاتن ئیلا دەبی شارەزایەکی تەواوی هەبێت. هاوکات نەبوونی ئامێری ئاگرکوژێنەوە لەناو ئۆتۆمبێلەکانیش هۆکاری سەرەکین بۆ سووتان بە ڕێژەیەکی زۆر و کۆنترۆڵ نەکردنی ئاگرەکە. هەندێک ئەسبابی دیمان هەیە کابرا شەریکە بۆی داناوە گلۆبی بۆ داناوە ئەو گلۆبانەیە کە ئاساییە دەڵێ ئەوەندە ئەم پێرەبی ئەو هەڵدەستی چی دەکا برازیکتۆری بە قوتی بۆ دادەنێ وەکو هیتەرێکی لێرەکە ئەو وایرەی هەموو دەتاوێنتەوە ئەوە سەبەبەکە لە ئەسبابەکان ئەسبابی دیمان هەیە نابێت ئەو کابرایە وەکو سپرای خاوێنکردنەوەی ئی ژەنگ و شتی وا ئی بەخ بێ ئەوە کارەساتە لەناو ئوتومبێلا بێ خاسەتەن لە وەرزی هاویندا. لە هەمووی خراپتر ئامێری ئاگرکوژێنەوەی کە شەریکەکان دایدەنێن زۆربەی زۆری لای کوشینیان نێزیکترین خاڵە لە شوفێرە ئەو کابرای چی دەکا وەڵا تەقە تەقی دێ دەچێ لە ناو سندوقە جوان دەیبەستێتەوە بە قایمی ئەگەر هاتو ئاگرەک ڕووی بدا چۆن تۆ دەگەیە دواوە تاوەکو ئەو ئامێرەی بکەیەوە ئاگرەکەی بکوژێنیەوە. پێشە هەموو شتێک نابی ئەو سایقە ئەگەر هاتو ئاگرەک ڕوویدا نابی مشەوەش بی نابی خۆی بشێوێنی یەکەم شت ئەگەر ئاگرەکە لە پێشەوە بی لای بۆنیت بیتن یان لەناو بزوێنەر مەبەستم بم بۆنیتە یەکسەر بۆنیتی بکاتەوە ئەگەر تاخیری کرد ئەو سیمەی بۆنیتی بەناو چ داهاتە بەناو تەغلیفەکی داهاتە ئاگر دەیگاتێ دوای بۆنیتەکەش ناخرێتەوە ئیشەکەمان لێ ئالۆز دەکات. پۆلیسی هاتوچۆ و بەرگری شارستانی هەولێر بە هاوبەشی هەڵمەتێک ئەنجام دەدەن بۆ ڕێگریکردن لەو حاڵەتانە و پاراستنی گیان و سەلامەتی هاوڵاتیان و ئۆتۆمبێلەکانیان. ئەمەش لە ڕێگەی پێدانی ڕێنمایی لە بەڕێوبەرایەتی بەرگریی شارستانی و چڕکردنەوەی هەوڵی پۆلیسی هاتوچۆ بۆوەی پشکنین بۆ ئۆتۆمبێلەکانیان بکرێت. ئەمە ئەوڕۆ تەنها داوای سلەت دەکەین حەریق دەتوانی فەحسەش بکەی پشکنەش بکەی ئێتەوە ئیجازەکەت ئیجازەکەت بینە بێزە بیبە فەحسی کایەوە بزانی تەواوە یان تەواو نییە پاودەرەکەی ئیش دەکا یان ئیش ناکا بە پێی گێچەکەی بی نایترۆجینی تێدایە گێچەکەی بەڵام گێچەکەی ئەمن هیچ تەواو دەستگەکی پێوە نییە بزانم ئایا کەی فەحس کرا expire بووە ئیش دەکا یان ئیش لە بۆ ناکا. سەلامەتی خۆت باشە ئا پشکنینێکی بکە لەسەر قسەی ڕای سەرکەوتی باشە کاکی من. کو دەبێ تۆ سەیارەت پێ و پیکەبە ئەوە بار هەلگر حیسابە کو دەبی بەبێ ئامێ دەبی سەیری لە ڕووی ڕێنمایەکانی هاتوچۆ. یەکێکە لە مەرجەکانی توندوتۆڵی ئۆتۆمبێل. ئەدی ئەگە ئەخوانەکە ئاگرت گرت لە جادەی چی دەکەی؟ سەنە ساڵنامەکە لای ئەو برایانە دەبی تا مۆڵەتەکەیان بدەینی باشە برای مۆڵەتت هەیە؟ ئێ زۆر زۆر باش. حەریقت پێیە یان نا؟ سوودی هەیە یان نە پێت بی؟ بەڕێ وڵا پێ ئەدی ونیە؟ بە قورعان بەس لۆ هەرت نەگرتیە؟ والله ئەی ڕۆژە هەزم کردەوە هەموو شتەکانم تێ نازم ناو نمامێ لە ناو نییە یان بەخوا ماشە چ کڕیم بکا خواوە ئەگەر چی. یەک پرسیار لێ دەکەین حەریقت پێیە یان نا؟ زۆر جار ئەو باشەمان لە ئێوە دیتیە وەکو شوفێری تەکسی بەڕاستی دەستەکانتان خۆشبی کاک سەرکەوت دەتوانی پشکنینەکی بۆ بکەی ئەوە زیاتر شارەزای جەنابتە. ئەمەش بە هەمان شێوە سەیدی ئەمە ئیش ناکا. ئاگر لە بیدایەتی و لە سەرەتاوە لە ئاگرێکی بچوک دروست دەبیت ئەگەر حەریق بوونی هەبی لە نێو ئۆتۆمبیل بەڕاستی زەرو زیانەکە بەو شێوەیە نابی کەوا بەداخەوە زۆر جار دەبی سندوق سندوق سیارەکەی با بکاتەوە هەردوو شتە سوورکە دەرێ دوو حەریقم هەیە دەستخۆشی لە برای شوفێر تەواوە دەستەکان خۆش فەحسیشی بکەوە هەردووکی باشە دەستخۆشی لە بەڕێزت دەکەین. ئەم جۆرە سەیارانەی کە ئۆتۆمبێلی بارهەڵگرە بە تایبەت زۆر جار کە ڕووداوی ئاگرکەوتنەوە ڕوودەداتن لەبەرەوەی کەلوپەلی خێرا گرگرتووی تێدایە وەکو ماوادی پلاستیک ئەوە ئیسفنجە زۆر خێرا سەریعتر ئاگری دەگری بۆیە دەبی ئەمانە هەمیشە لە ئامێری چاوکوژێنەوەی گەوری لە دەست بێ ئێستا ئەوەی ئەو برایەی دەستخۆشی لێ دەکەم ئەمە چار کیلۆییە ئەوە بەروارەکەشی ماوە بەسەردا نەچووە یانی ئەوە جێگای ڕێزە ئەو برایانێ مەرج نییە بەس لۆ ئۆتۆمبیلەکەی خۆی لەوانەیە ئۆتۆمبیلێک دەستخۆشی لێ دەکەم یانی ئەوە قەبارە گەورەتری دانایەوە لەزگە و لۆگۆ خوش خۆشی پێوەیە هەمووی کە فەحس کرایتەوە لە چەنە بەروارەی برای بەڕێز ماندی نەبی ئامێری ئاگرکوژێنەوەت پێیە حەریق لۆ کەنجی بەتەماوەی بکڕی کەس جێژنەی بەتەماوە بکڕی ڕۆژانە ئیش ناکەی بە ئۆتۆمبیلەی یا ڕا ئەی مۆزەف لێ گیانێ مۆزەفانە کاچی من سیارەی خۆت ونیە ئەو خەلکەی کە لەگەر تۆ فەرمانبەرە قوتابیە لە خەلکە ژیانی وی لە ئەستۆی تووە. تقریبا زۆربەی ئۆتۆمبیلەکان دەبینین لە دە ئۆتۆمبیل یەک ئۆتۆمبیل حەریقی لایە جەنابەت حەریقت جەنابەت حەریقت لایە دەستەکان خۆش تماشا دەکەین. لۆی دەستخۆشی لە جەناب دەکەین. بەس ئەمن ماڵم لە گەنجانیە بەڵێ. شەوان لەسەر 150 ی سەیارە دێت درێفتی دەکا باخ دەکەن ئەرێ درێفتی وەڵا دەکا ئەرێ وەڵایی وەڵا. دەتوانی تەلەفۆنی هاتوچۆی ئەمە پێمە ئا ئەمە پێمە نێزیکین لەسەر ئەمە وێبسایتیش هەیە. ئا ئێشکگرمان هەیە تاوەکو بەیانی ئێشکگرمان هەیە هەر ئەفسەری ئێشکگر زۆر زۆر نزیکە لەو شوێنە ئەگەر تەلەفۆنت هەبی ئەمە مەمنون دەبین باشە تەلەفۆنمان لۆ بکە پەیوەند پێوە دەکەین باشە ئا مەمنون. دەست خۆشی لێ دەکەین مادام حەریقیشت سپاس هەیە ئا دەست خۆش چاوە سپاس مەمنون. عەزیزی برای من. ئەمە بە هەمان شێوە گێچەکەی تەواوە دەرەجەی بەڵام ئێستا ئەمن نازانم ئەمە کەی expire دەبی ئەوە نووسراوە 2019 دروست کراوە 24 ئەوەی زۆر خەلک لێرە بە هەڵەدا دەچی ئامێری ئاگرکوژێنەوە لە شەش مانگی زیاتر نییە یعنی هەر ئامێرێک لە شەش مانگی زیاتر نابێت بمینێتەوە بەکاری نەهێنی و بەکاری بێنی دەبی بچی پڕی کەیەوە. ئەو حەریقە وها دوور بی ئەتوو سی سپادەش لێ ناکەی وزام خەڵکی سپادە نا ناوەڵە دەبی لە شوێنێک بی لەبەر دەستت بی لە بن پێیەکانت بێ نییە زوو دەستی لای نییە کو دەبی برامە تۆ ئۆتۆمبێلی کەلوپەلت پێ ئاخر کو دەبی ئامێری ئاکوژێن و ناو بەڕادی بی برای بەڕێزم ئەتوو سیارەی خۆتە یان شوفێری لەسەر ئۆتۆمبیلە شوفێری سیارەی شەریکەیە زۆر زۆر باشە دەبی حەریقت لابی باشە داوایان لێ بکە بە زووترین کات حەریقت باشە ئەوە برایانی بەرگری شارستانی ڕێنمایی دەکەن حەریقت پێیە یان نا ئەگە حەریقت پێ بی زۆر باشە دەوەرە دەوەرە پێمان پیشاندا. باشە کو دەبی بەبێ حەریق سیارەت و بال هەرگری کاکە ئی تو بی ئیوەی بی دەبی بێ ئا دەبی بەبێ حەریق قەیدینا تازەت کڕێ ئەوەی دێ هەمووی تازەی کڕیا لە غەسلی بۆی کاکە لۆ سەلامەتی خۆتە. مامۆستا ئەوە دڵیە تۆ ئیشێ دەکا؟ فەحست نەکردەوە؟ قەت فەحست کردەوە؟ ئەخر نابی مامۆستای بەڕێز. دەستخۆشی لێ دەکەین کە پێتە بەڵام بەم شێوەی نا. بەشێکی زۆری شوفێران تاوەکو ئێستا نازانن نازانن مەرجەکانی توندوتۆڵی ئۆتۆمبێل لە چیدایە بەڵکو لە هەمویان گرنگتر ئەوەیە کە پاش ئەوەی کە ئۆتۆمبێلەکە دەچێت بۆ هەزە و پشکنینی بۆ دەکرێت یەکێک لە مەرجەکان ئەوەیە کەوا حەریق لە نێو ئۆتۆمبێلەکەی بوونی هەبێ لەو شوێنە شوفێر پابەندن بەڵام کاتێک لەو شوێنە کە لە هەزەی لە پشکنینی ئۆتۆمبێل گەڕاوە واتە لە هەزە گەڕاوە لەوانەیە حەریقەکەی بە کرێ هینابی لە ئۆتۆمبیلێکی لە دەرەوەی وەرگرتبی حەریقەکە یعنی شوفێران بە ڕادەیەکی زۆر و ڕێژەیەکی زۆر زۆر پابەندینە بە مەرجەکانی توند ئۆتۆمبیل و نزیکەی لە 20 ئۆتۆمبیل سی ئۆتۆمبیل یەک ئۆتۆمبیل حەریق لە نێو ئۆتۆمبیلەکەی بوونی هەبوو زۆر بەداخەوە شوفێران پابەندینە بە مەرجەکانی توند و تۆندی ئۆتۆمبیل. با هەموو هاوڵاتی بزانن ئێستا ئەو برایە ئەو ڕەقەمیشی ئی دەرەوەیە سەفەر پێ دەکاتن باشە بۆچی سەفەری وڵاتان دەکە پابەند دەبی بە دانانی فسفۆڕ و سەیدەلیە و حەریق لۆ لە وڵاتەکەی خۆی پابەند نابی هاوڵاتیان سیارەی براتە ئەدی کو داژۆی بەبێ ئەوەی بزانی حەریقی تێدایە یان تێدا نیە دیگە ئاگرەکی بگری سیارەکە چ دەکەیت و بەڕاستی ئەوەی ئەمڕۆ ئێمە بینیمان لەم دانانی ئەم مەفرەزەیە کارەساتێکی زۆر گەورە بوو یعنی ئەو هەموو ئۆتۆمبیلەی کە وەستاندمان و لێپێچینەوەمان لەگەریان کرد بەڕاستی بەشێکی هەرە زۆری ئامێری ئاگرکوژێنەوە لە ناو ئۆتۆمبیلەکەی نەبوو ئۆتۆمبیلی بارهەلگر ئۆتۆمبیلی کۆستەر و ئەوانەی کە نەفەر هەڵدەگرن و ئۆتۆمبیلەکانی تر بە هەموو شێوەکانیەوە یعنی بە ڕێژەیەکی دەتوانین بلێن بە ڕێژەی لە 95 ئامێری ئاگرکوژێنەوەی دەستیان پێ نەبوو کە ئەمە بەڕاستی کارەساتێکی زۆر گەورەیە خوانەکە گەراک شقامێکدا ئاگری بگرێ ئۆتۆمبێلە کە خۆی هیچی پێ نەبی بیکوژێنێتەوە ئێ بێگومان ئۆتۆمبێلەکەی دەسووتێ. تەمەشا ئەو ئەوەی پێتە ئەوەی وەکو بەنزینە خوانەکە لە جادەی ئاگر بگری بە چ دەکوژێتەوە؟ هیوادارم برایانی پۆلیسی هاتوچۆ بە هەمان شێوە کاتێک مەفرەزەکان دادەنێن لە شەقام لێپێچینەوە لە ئۆتۆمبیلەکان دەکەن لە بەسەرچوونی مۆڵەت لە توندوتۆڵی ئۆتۆمبیل بە هەمان شێوە لێپێچینەوە لەو ئۆتۆمبیلانەش بکەن کە ئامێری ئاگرکوژێنەوەیان پێ نییە بۆ ئەوەی پارێزراو بن بۆ سەلامەتی خۆیان و ئۆتۆمبیلەکەیان. سەیدی ئەو جۆرە سەیارانە زۆر کێشەنە لەبەرئەوەی کە گزۆزەکانیان پڕشتی ئاگری هەبیتن لەوانەیە ئۆتۆمبیلە بارهەلگرانە ئێستا دەبینی لە دووی دەڕوا نزیکیان دەکە ینی مەترسی هۆکاری ئاگرکەوتنەوەیە ئەمە زۆر زۆر مەترسیدارە. لە کۆتاییدا بەرنامەی ترافیک بەشێک لەو هۆکارانەی خستە ڕوو کە هۆکاری زۆربوونی ڕێژەی سووتان و ئاگرکەوتنەوەن، ئەو هۆکارانەش بەشێکی لە کەمتەرخەمی و ناشارەزایی شۆفێرەکانە. بۆ ئەوەی دووچاری ئەو حاڵەتە نەبیت پشکنینی ئۆتۆمبێل و پابەندبوون بە مەرجەکانی سەلامەتی و هاتوچۆ تاکە ڕێگەن بۆ دەربازبوون لە مەترسی سووتان و ئاگر کەوتنەوە.